شەوەزەنگ و مەشخەڵی هیوا. شەوەزەنگ و مەشخەڵی هیوا. هۆ تاسەبار هۆ تاسەبار دڵ کەیلی ناسینی پێناسەکەت گەر ڕێت کەوتە مەڵبەندێ هەموو سووچ قوژبنی نەخشاوێ بە ڕەنگی سوور ڕامێنە و بڵێ ئێرە کوێیە؟ گەر وەک سنوور بەزێنی پاوانی شەو هەوەڵ گزینگی زەردی شەو تەرێنی خۆر ڕایچڵەکاندی و تێی گەیاندی هەر بستی ئەم خاکە هەڵگری ژیواری هەزاران ساڵی مرۆڤە ڕامێنە و بڵێ ئێرە کوێ ڕێبواری تەریک و شەکەت گەر بۆ پشوودان تووشت کەوتە شوێنێ کە کێو و تەلان و بەندەنی خەمڵی بوون بە سۆسن و بەیبوون و شلێرە دەشتی بەرینی سەوزە عەباپۆش مۆسیقای چریکەی قومری و قاسپەی کەو و سیرەی هەڵۆ ڕامێنە و بڵێ ئێرە کوێیە ڕامێنە و بڵێ ئێرە کوێیە ئێرە کوێیە لە پڕونەکاوێ دەنگی پیری مێژوو لە دۆڵ و خڕ و چیا دەنگ دەداتەوە. ئێرەیە سووچێکی بەهەشتی سەر زەوی کوردستان. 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 بەڵام سەد مخابن بەڵام سەد مخابن بەڵام سەد مخابن لە ڕۆژی شەو ئاسای وڵاتەکەم هەموو لا توتمان و تۆف و بەستەڵەک سروش کفم پۆش لوورەی گورگی چاوچنۆک بێ وچان، پێڕک و کەند و بەتاڵ، خانە خوێ، ئاتاجی ڕسک و زمهەڕ، سۆبە و مغار، نە تین نە گوڕ. چنارەکانی دەم شەقام، سەرشۆڕ و لەقشکاو بە بەفری قورس و سایەقە. تەنانەت تەنانەت قارەمانی حیکایەت تاک و بێ ئەنوا، کەسیرە لەبەر دەمی ژیلەمۆی دار بەڕوو، بەڵکو شنەی شەماڵێ. یان غەریب و داماو چاو لە ڕێی گەمەی شەپۆل ساز لە بەحری گەورە گشت کۆڵان و شەقامی زێدەکەم یەساوڵی تەرمی ئەوین و عاتفەن پەیکەری مێهر و هاولفی نغرۆن لە نێو تەپ و مژی گزە و دەهۆ پیاو خاس و دەستنوێژ بەزنەی زۆنگی ڕیا و درۆ دڵم لێم زویر و تووڕەیە دڵم لێم زویر و تووڕەیە تیزم پێ دەکا.